دایک و باوکانە ڕێگری نەکەن لە ئەولادەکانیان لە کوڕ و کچەکانیان لە بۆ پرۆسەی هاوسەرگیری، چونکە پرۆسەی هاوسەرگیری کۆمەلگای کوردی بە پرۆسەی هاوسەرگیریەوە جوانە، بەڵام داواکارم لە دایک و باوکان هەر کچێک کوڕێکی خۆشویست بەڕاستی ئەگە کوڕەکە شایانیان بوو بیدەنێ، یعنی ڕێگری نەکەن لەو کوڕ و کچانە یان کوڕێک بە هەمان شێوە ئەگەر کچێکی خۆشویست لە هەمان کاتدا کە کوڕەکە شایستێ و عایلێ بوو بیدەنێ، ڕێگری لێ نەکرێ. بەڕاستی ئەو ڕۆکەلایانی مادی نەبیتە گرفت لە بۆ کوڕ و کچەکانمان. پێویستە دایک و باوکان هاوڕابن لەگەڵ منداڵەکانیان بەڕاستی، زۆربەی جار ناگوکێک یان شەڕێک شتێک ڕوودەدا بەهۆی خۆشەویستیەوە یان دوو عائیلە مەسەلەن پێک نایەن لەسەر ئەم خۆشەویستیە بێ بە کوشتنکاری و شتانە، ئەو شتە زۆر زۆر هەڵەیە. پێویستە هەمیشە یعنی ڕێز لە خۆشەویستی ئەو خەڵکە بگرین، یعنی پێویستە ڕێگەیان بۆ باش بکەین. هیوادارم باوکان دایکان چاویان لە پارە و پوڵ نەبێ لەبەرەوەی ئەمە شتێکی باش نییە، خۆشی ناگەینی بەڕاستی. بۆ داوای کچەکەیان حەز حتا گەڵ خۆیان ڕۆشن بۆ داوای کچێک چۆن خەڵک ئەڕوا و دێ داوای کچەکاتەوە یارمەتی کوڕ بدەن نام مەوزوعی مادیات داینی لە پێشەوە. طبعا مەوزوعی مادیات بدەن کوڕێک دێ ئەخلاقی بەرزە دیندارە ئیشکەرە ئیشەکاتەوە، خەڵک هەیە داینێ مەوزوعی پارە ئەوەندە ئاڵتونمانەوەی ئەوەندە شتمانەوەی ئەوەندە سیارەمانەوەی خانومانەوە تەمەنیەکەم لە خەڵک یارمەتی خەڵک بدەن. ناکورێک بۆ داوای کچێک بێتەوە ئەبێ مەثەڵەن لە شەهادەی بەرز بێ، پارەی زۆر بێ، خانووی هەبێ، سیارەی هەبێ، ناوەڵڵا بێ یارمەتی دێن حتا ئەگەر ئێمە زانیمان کوڕەکە باشە.